إيمانما نیشتیمان ئێوارەکانت خەڵوەتی عێرفانەما نیشتیمان گەر خوێنی من پاکە و حەڵاڵە شیری من هەر لەسەر ڕێی خۆشەویستی تۆیە بڕوا و بیری من نیشتیمان دایم لەسەر ئاواتی بەرزی ناوی تۆم خاترت جەم بێ بەڵا گەردانی خاک و ئاوی تۆم لاوی کوردم لاوی کورد هەر پاکە شیرت هەستە وەک شێری ژیان ڕاکە مەیدان بۆ بەجێهێنانی مافی نیشتیمان ڕۆڵەکەی سوڵتان سەڵاهادین نەخۆی گۆڵی کەسان ڕوکنیمان خۆشەویستی نیشتیمانە بێگومان ڕوکنیمان خۆش